لسرتای مانگی یانزەوە هەڵمەتێکی نەمامناشتن لە دەڤەری گەرمیان دەستی پێکردووە تا کۆتای مانگی چواری ساڵی دادێ بەردەوام دەبێ. لەلایەن بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی گەرمیانەوە نەمان بەسەر دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستان بێ بەرامبەر دابەش دەکرێ و هاوکات بەسەر هاوڵاتیانی ئەو دەڤەرەشدا. دیارە ئەم ساڵی شوکو ساڵانی پێشووی مە پرۆژەی بەرهەمێنانی نەماممان هەیە کە پرۆژەکە بریتە لە ئەمادەکردن و بەرهەمێنانی کۆمەڵێک نەمام کە ساڵانە 150 بۆ 200 هزار نەمامە بێ و ئەم پرۆژەیش بە ساڵانە بە شێوەیەکی بەردەوام هەمانە و پاش ئەوەی کە بەرهەممان هێنا دابەشێکن بە سەردام و دەستگاکان حکومەتا کە هەڵمەتێکە دروستە بێ کە لە مانگی 11 بۆ مانگی 4 ساڵی داهاتوو و بۆ دام و دەستگاکان و حکومەت لە مەماوەی دوو ساڵی پێشوو ئەم ساڵیشەوە بەبێ بەرامبەر لە بەرکێشی قێرانی دارایی بۆ هاوڵاتیانیش بنرخێکی گونجاو ڕەمزی نەمامەکان نەفرۆشین کە کەمترە نرخەکەی لە سادە بە 150 نەمامگا ئەهلیەکان و نەمامی بازار. بەشێکی زۆر لە دام و دەستگاکانی حکومەتی هەرێمی کوردستان لە خانووی کرێدان یاخود دەرفەتی ئەویان نییە کە بەردەم بەڕێوەبەراتی و فەرمانگەکانیان بەرفراوان بکەن بە سەوزایی، بۆیە سوودی ئەو تۆ لەو هەڵمەتە نابینن. هاوکات ڕێکخراوێکی ژینگەیش داوا لە هاوڵاتیان و دام و دەستگاکانی حکومەت دەکا کە ساڵانە سوود لە هەڵمەتی نەمامناشتن بەڕێبەراتیەکەی بش بە حکمی ئەوەی ملکێکی دارایە زۆر مەسافەی سەوزایی هەیە، بەڵام زۆر نییە. بوونیشی لە بەردەم دایرەکانە ئێمە مەجالی ئەوە نیە چونکە ناو بازارە، بەڵام هەبێت زۆر زۆر باشە سەوزایی لە گەرمێنە و بۆ زۆربەی بەڕێبەراتیەکانیش دابینیکرد سەوزایی شتێکی باشترە، بەڵام زۆربەی فەرمانگەکانی ئەم ناوچەیە هەرەمووی لە خانووی ئیجارایە. ڕووبەری سەوزایی وەکو ژیان پێویستە چونکە سەرچاوی ئۆکسجینە لە ناوچەی گەرمیانە لە هەموو شوێنێک زیاتر پێویستە چونکە ڕێژەی سەوزایی زۆر کەمترە، زۆر زۆر کەمترە لە ستاندارد عالەمی بە حکمی ئەوەی ئەوان لە 100 متری مربع یا 15 متری مربع یان سەوزایی بێ ئێمە لە ناو شارشان ناگاتە چوار و کەسێکیش ئەگەر ببێ لە دەرەوەی شار کەمتر لە دوو ئەگەر ڕووبەری سیروایی لە دەرکی هەر سفرە جا لەبەر ئەوە داوا لە هەموو لایەنە پەیوەندیدارەکان نەکردوە، داوا لە خەڵکی شەکەین دوکاندارە بەڕێزەکان ماڵەکان کۆڵانەکان کەمتر هەموو تەمەڵ نەبن لەم بوارەدا، هەرکێ لە ئاستی خۆی نەمام و درەخت بڕوێنێ بۆ ئەوەی هەم هەواکەمان پاک بێتەوە، هەم ژینگەکەمان تەندروست بێ و هەم سروشتەکەمان جوان ڕازاوە. بە پێی ستانداری جیانی دەبێت ڕێژەی سەوزایی لە هەموو ناوچەیەک لە 150 کەمتر نەبێ، بەڵام ڕێژەی سەوزایی لە دەڤەری گەرمیان نەگەیشتووە لە 104. ئایا ئەو هەڵمەتەی ئەمساڵ کە تاوکو مانگی چوار بەردەوام دەبێ گۆڕانکاریەک لەو ڕێژەیەدا دروست دەکا؟ بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.